دێنە سەر پرسیاری دووەممان هەیە، ئەڵێ چ کەوانێکمان هەیە ڕەگی پێنج کەم چوار هەمووی تواندوو. توانین بە یاسا شکاری بکەین، یاساکە لە بەشی دوم دێنە سەرێ، بەڵام چونکە یاساکەمان نەخیندیە لۆیە دێن چ دەکەین؟ دێین بەبێ یاسا شکاری دەکەین. لە بەشی دووەم کە یاساکەمان باس کرد ئەتوانی ئەو پرسیارە بە یاسا حەلکەی و بەبێ یاساش حەلکەی. ئەگەر دیقەت دەی کەوانەیەک تێ بەتوانی چەند؟ بەتوانی دوو. مادام بەتواندووە کەواتە چەند کەوانەی لەو جۆرە تەیە؟ دوو کەوانە تەیە وەنیە؟ کەوانە ڕەگی پێنج کەم چوار کەوانەکەی دادەخەی ڕەگی پێنج کەم چوار، دوو کەوانەی لەو جۆرە تەیە، توانەکە دووەوە نییە، کەواتە دوو کەوانەی لەو جۆرە تەیە. ئەو جارە جێی چ دەکەی؟ دێی هەردوو کەوانەکەی جارانی یەکتری دەکەی. سەرەتا ڕەگی پێنجەکەی جارانی کەوانەی دووەم دەکەی، ڕەگی پێنجەکە جاران ڕەگی پێنج، ڕەگی پێنج جاران چوار، پاشان ئەو چوارەی جاران ڕەگی پێنج، ئەو چوارە جاران چوار دەکەی، یەکسانە. ئەڵێ چ ڕەگی پێنج جاران ڕەگی پێنج دەکاتە چەند؟ چونکە ژێڕەگەت یەکسانن تەنها چەند دەکا؟ تەنها پێنج دەکا. ڕەگی یاخود بڵێ ڕەگی پێنج جاران ڕەگی پێنج دەکاتە ڕەگی 25، ڕەگی 25 دەکاتە چەند؟ دەکاتە پێنج. ئافەرین. ئەو جارە ئەڵێ چ کردار ئێرە چییە؟ نیشانەکەی موجەبە، موجەب جاران سالب هەر دەکاتەوە سالب. ڕەگی پێنج جارانی چوار، جارانی چوار، زۆر تەڵەبە مشکلی لەوێ هەیە، ئەو پێنجەی ڕاستەوخۆ جارانی چوار دەکات، دەگەر دەنووسی چی؟ ڕەگی 20. ئەوە هەڵەیە. لەبەر چ؟ چونکە ئەتوو دەبی هاوکۆڵکەکەی سەرەتا جارانکەی. ئێستا هاوکۆڵکەی چەندە ئێرە؟ یەکە. یەک جاران چوار هەر چوار. باشە ڕەگی پێنج جاران، ئایا هیچ ڕەگێکت هەیە لێرە ئەو ڕەگی پێنجەی جارانکەی؟ نەخێر نیت، کەواتە ڕەگی پێنجەکەی دەنووسیەوە. ئەو جارەی ڕەگی پێنجەکەم جاران کرد دەینە سەر چوارەکەی، بە نیشانەوە دەبی جارانکەی ئاگادار بە. سالب جارانی موجەب دەکاتەوە سالب. چوار جاران ڕەگی پێنج دەکاتە چوار ڕەگی پێنج، سالب جاران سالب دەکاتە موجەب. چوار جاران چوار دەکاتە چەند؟ دەکاتە 16. لێرە چ دەکەی؟ ڕاستەوخۆ لێرە پێنج هەیە، لێرەش 16 هەیە. نیشانەی پێنجەکەی چیە؟ موجەب. پێنج کۆ 16 دەکاتە چەند؟ دەکاتە 21. ئەو جارەی چ دەکەی؟ لێرە سالبە و لێرەش سالبە، کەواتە سالبەکەی دەنووسینەوە، ژمارەکان کۆ دەکەینەوە، چوار کۆ چوار دەکاتە هەشت، چونکە ژێڕەگت یەکسانن کەواتە یەک ژێڕەگی دەنووسینەوە.